بنمونه اېما هتا وزارت دارایی په اصطلاح امرو بیت المال په اصطلاح سرمه زريني مسلمانان داهاتو سرمایه او پول او پریت ده به حرامه له روی شرعيه او هیڅ باج کی داهات له هیڅ کس ایکور بغیرت او اگر هاتو دولت پیويستي بو به با ويکابه باج داهات او بغري

داوای کردووە لە سولتانی عولەما عێ زی کووریی عبددوو سەسلام خی لە ڕازی بێت کە فتوایی بۆ بدە بۆ ئەوەی سەرانە لە خەڵ گربگرێ ئەویش لە وەڵامدا ڕێگریەکە ئەڵێ جەناوی پاشا ئەم کارە ڕێگە پێدرا و نییە تا ئەم شتانە ڕوونەدەن یەکەم تا خەزیێنەی موسڵمانان بەعێنوانانی بەیتولمال وەزارەتی دارایی ئەمڕۆ تا ئە ئەوێ هەر پول و پارەیەکی تێدابێ، ئەبێ کۆی هەموو ئەو پول و پارە و داهاتە خرج بکرێتەوە و بخرێتە یختیاری موسڵمانان سفر ببێتەوە داهات وسەرمایی ئەوێ، دوایی ئەوە خۆت وەکوو پاشای مەملەکەت، هەرچی موولکی تایبەتی خۆت هەیە بیخەیتە ئختیاری کۆمەلگاوە، خیتە اختیاری ڕوبە ڕووبوونەوە و بەرگریکردن لە کۆمەلگای ئیسلامی و سزمەیننی مسلڵمانان و هەروەها دەست و پەیوەندەکانی تۆ لە ەوەزیر و کار بەدەست و بڕیار بەدەستەکانی وڵات ئەبێ ئەوانش هەمووانیان داهات وسەرمیە و بوونی خۆیان بخەنە یختیاری بەرگریکردن و ئامادەکردنی لە شکی موسڵمانان دوایی ئەوە ئێمە بەڕێگای خۆبەخەش، داوای تەبەرڕوع کۆکردنەوەی هاریکاری کە ئەمڕۆ بە زمانی ئەمرڕۆپی ئەوترێ کەمپین یا پێی ئەوترێ پیاکردن، بە شێوەیە کە کەمپین بۆ فریاگوزاری و بۆ دەمی کۆمەڵگای موسڵمانان و لەشکری ئیسلام پێویستە لە ڕێگەی تەبەڕع و بەخشیی ئارز و مننددانەوە بێ. ئەگەر ئەوش بە دەماوبوون نەهات ئەو کاتە، ئمە ئەبێ بگەڕینەوە سەر جیاوازی خەڵکی زۆر دەوڵەمان لەگەڵ خەڵکی دەوڵمان لەگەڵ خەڵکی کەم دەوڵەن لەسەر بنەمای عادالەت و مسااوات دادگەری و یەکسانی بین بااجیان لەسەر دابنین بۆ ئەمەش بێگومان ئێمە چەندین دەقمان هەیە لە فرموودەی پێغمبەر ساڵ الله و عليهالەی وسلمم کە ئاماژەگەلەیەکی لەو چوارچێوەیەدا تێدایە، هەروەها وەکوو زانایەن لەمێ ژووە باسەکەن پێشوە عومدی کوری خەطاب بخوای دە رای بێ یەکەم کەسێکە کە ئاماژەی لەسەر پرس و بابەتی ڕوشر کردووەواتە دەیەکی باجی گوومکی یا داهاتی سەررزەوی خەاج کە پێ ئەوترێ ئەڕزی سەات لە عێراق.